سێیەمین ژوانی خوێنەرانە لە پێناو بە کەلتوورکردنی خوێندنەوە لە ناحیەی قەسرێی دەڤەری باڵەکایەتی. لێرە ژمارەیەک گەنج کۆبوونەتەوە، ئەو خوێنەرانەی پەرتووکیان لە ماوەیەکی دیاریکراو تەواو کردووە، هاتوون پوختەیەک لە کتێبەکە بۆ ئامادەبووان باس بکەن و ئامادەبووانیش ڕا و سەرنجی خۆیان لەسەر بابەتەکە دەخەنەڕوو. دیارە ئەوەی کە ئێستا بەڕێوەچێت لێرەدا سێیەمین ژوانی خوێنەرانە لە ناحیەی قەسرێ کە کۆمەڵێک گەنج و خوێنکاری زانکۆ پێی هەستاون ئەوەش لە ئەنجامی هەستکردنە بۆی کە کتێب و خوێندنەوە لە پاشەکشێدایە و پاشەکشەیەکەش تەنها لەو چوارچێوەدا نییە کە ئەوانەی کە خوێندنەوەیان تەواو کردو و پرۆسە ینی لە خوێندن تەواو بوونە وازیان لە خوێندن و خوێندنەوە هێناوێ بەڵکو تەنانەت لە ناو چینی خوێنکاریش پرۆسەی خوێندنەوە زۆر بەرەو پاش چووە. لە ژوانی خوێنەران هەر خوێنەرە و کتێبێکی دیاریکراو دەخوێنێتەوە و بە ئامادەبووانی ئاشنا دەکات، ئەمەش وا دەکات ئەو گەنجانە گرنگی بە تواناکانیان بدەن و ئاستی بیرکردنەوە و ڕۆشنبیریان بەرەوپێش بڕوات. هەمیشە خوێندنەوەی کتێب وا لە مرۆڤ دەکات بەرچاوڕوونی تەواوی هەبێت لە ژیان و پاشەڕۆژی خۆی بە خوێندنەوەی خۆی دیاری بکات. من وەک خوێنەرێک بەشدار بووم لە سێم ژوانی خوێنەرانی ناحیەی قەسرێ بەشدار بووم بە بۆ شیکردنەوەی ئەو کتاوی پزیشکی سینەوە پزیشکی تایبەتی فرعون و بەشێک لە ڕووداوەکانی ناو ئەم ڕۆمانەم بۆ بەشداروان شی کردەوە. ئەوەی جێی سەرنج بوو کە سەرنجی بینەر سەرنجی ئامادەبووان و سەرنجی خۆشمی ڕاکشا ئەوەیە کە کەسێک کە منداڵێکی فڕێدراو بتانی ئەوەندە بەو بەو ماوە کەمە خۆی پێ بگەین و ببیت بە یەکێک لە پزیشکە ناودارەکانی میسر. دیارە پەرتووک ئەو جیهانەیە کە ئینسان ئینسانێکی بیرکەرەوەی ڕۆشنبیر دروست دەکا، ئینسانێک کە هەمیشە هەست بە بەرپرسیارێتی بکا بەرامبەر بە خۆی و دەوروبەری. ئەوەی کە جێگەی دڵخۆشی ئەوەیە کە ئێمە ئەتوانین لە ڕێگەی خوێندنەوەی پەرتووک و تاوتوێکردنی پەرتووکەوە بتوانین ئاستی هۆشیاری و پەروەردەیی کۆمەڵگەی خۆمان بەرەوپێش ببەین و گەنجێک بهێنینە ئاراوە کە هەمیشە بەو پەڕی دیدە فراوانی و تێڕوانینی گەشەکردووی فراوانەوە بەرامبەر بە ژیان هەڵسوکەوت بکا. خوێندنەوەی کتێب هۆکارێکە بۆ ڕۆشنبیرکردنی مرۆڤ، بەڵام دابڕانی هاوڵاتیان لە خوێندنەوە بەهۆی بەرەوپێشچوونی تەکنەلۆژیا لە ئێستادا وایکردووە خوێندنەوەی کتێب کەم ببێتەوە، ئەمەش کاریگەری نەرێنی لەدوای خۆی جێدەهێڵێت. ئازاد ئۆمەراوەی، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی قەسرێ لە دەڤەری باڵەکایەتی.